بۆ لەگە ژنان قسەت دەکرد؟ نەوەڵا سەعدی گیان ژنانێکی من و ژنان تەمەنی منەوەی ماوە. کا دەوت بکەوە وت چیە؟ ئاچی! ئەی کۆمیدی وت چیە و ددانت لێ بیتەوە؟ وەڵا ئەوە شوێنی بزنەکە بردی. ئەخ زانیم ما خرابە تو لەگە بزنێ بە شەڕ دێ لەسەر پاڵکە شفتی ئەتو چی وەزعت چیە کورە بڕە عەقڵت بینەوە سەر خۆت وەزعت کو حوار. وەڵا عەیبم نیە. ئەوە میوانێکی لێ بوو. چێ بوو؟ کورە شتی جملەی 20 ئێ باشم ما پێ و ڕۆی. ئێ پێم بری لەگە چی قسەت دەکرد؟ وەڵای سەعدی گیان چی بڵێم؟ بەخوای نیە ترسای ئەتوو بە حەیات شت لە من نەشارتەوە ئەوجا پێم بری با درم خورپەی نەکاتن دوای بەڕاستی دەترسێمەوە. سەعدی گیان من هیچم لە تۆ نەشاردۆتەوە ئەروەڵا. خەریکی توجارەتێکم. ئەی قوربانت دەبم ڕەشی توجار تیجارەتی چ؟ وەڵا تیجارەتی لاگۆگو. لاگۆگو؟ هۆ تو بەشەری؟ ئەرەوەڵا. لاگۆگو چییە؟ کورە ئەها بووکەڵەکە هەبوو بە ئاوا بوو. کورە سەلامەت بی لاگۆگو نا. ئەی. لاگۆگو. نا بابە لاگوگو. لاگۆگو. باش با قسەی تۆ بێ. ئەسە باشە هەی کەم عەقڵ ئەرێ وەڵڵا کورە تۆ کەی دەبی بەشەر هەتا تۆ دەبی بەشەر من ئەبم بەکەر. بەخوا لە تۆ بەشەرترم بەس تۆ هەر فێری بەم ڵێی نابی بە بەشەر. ئی باشە کورەوە مەمنوعە کورەوە چەندین وڵات مەمنوعی کردیە ئەتو دەست دایتەوە ئیشەی وەڵڵا لێ توشی مشکلەی دەبی کاچێ بن. کورە موهیمەکەی لەوایە کە لەم وڵاتانە ئەوەی بیێنێ یەکەم کەس ئێمەین. ئەوە چێ پێڕابواردی ئەوە چێ پێڕابواردی دەباخسز کاکە ئەو شەی مەکە بە قوربانت دەبم مەکە. کورە سەعدی گیان ئەوە باسی چی ئەکەی بە دۆلارێک و 20 سەنت بۆمان ئێنن ئەیین بە دە دۆلار ماڵەوە بێ ئەمنە خێر ئەکات. کورە تۆ دەرێی کورە ئەوە گەوهەرە کورە باشترین کاسبیە. ئێ من وا پێڵم تۆ ئەڵێی بەشەر نیت. ئێ کورە ئەخر مەمنوعە مەمنوع بابم لاگوگو مەمنوعە. کورە بەقوربان بایی دە دەفتەرمان بۆ ێنن من خۆم شەش دەفتەری وشکەم هەیە ئێ تۆش چوار بێنە با بیێنین کاکە. باشە کێ لۆمان داخیل دەکا؟ کورە کاکە گیان وەک پێم وتی کابرایەکمان دۆزیوەتەوە 50 وەرەقەیە دەینێ بۆمان داخڵەکات. ئێ باش بڕۆ تۆ ئیشەی بکە ئەمن ناکەم. ئەخێ بە تەنیا بە من ناکرێ سەعدی گیان من ئەڵێم شەش دەفتەرم هەیە ئێ تۆش چوار بێنە ئەوە دە دەفتەر وەڵڵا ئەوە زێڕ و گەوەرە کورە دەوڵەمەنە بین دەوڵەمەند سەعدی. گوتت بە دە دۆلاری؟ کورە بە دە دۆلاری ئەیفرۆشی کورە فرۆشتوویشمانە بە ئۆنلاین. کورە تو بەڕاستە؟ ئەرە وەڵا. لا حول ولا قوة إلا بالله باشە چێ لۆمان داخیل دەکات؟ ئێ پێم نەوتی کابرایەکمان دۆزێتەوە بە 50 وەرەقە داخلێکاوە پێنج جار پێ بڵێم کاکە بۆ تۆ تێناگەی. باشە ئەو کابرایە چێ دۆزیتەوە؟ بێژەن. کوڕی نازانم چێ پێم ڕادەبێری. نەوەڵا دەوڵەمەند دەکەم سەعدی گیان ئەو ئیشە بەس گەنجەکان ئەزانن من و تۆ ئەوە نازانین. باشە تۆ بەڕاستی دەتەوێت دەگە لە مردی و زەتە لێم بدە؟ نا نا دڵنیا بە ئەم جارە جیاوازە پێم نەوتی ئەوە ئیشێکی پرۆتۆکۆڵە یەکسەر جێبەجێی کردووە. ڕادەبێریت نە بەخوا بە جدی مەسعدی گیان. باشە باشە ئیشەکە چێ دۆزیتەوە؟ بێژەن. وەی نەنە وەی بمرم وەی نەنە لەرە لێم دا لەبەرە بابە باپیرم ئیزرائیل حەیرانی نمرە لێم دا تۆ کاکە کاکە کورە تۆ ئاخرە دایتە دەست بێژەری پێم وتی ئەقڵ با ئەم جارە جیاوازە وەڵڵا ئەو گەنجە ئەو ئیشە ئەو ئەتوانێ بیکا من تۆ هەر لێی نازانی. یەعنی بێژەم بە ئۆنلاین و مۆلاینی فرۆشتیتی؟ تەبعەن نا مستەر جی نا شتێکی وای و بەخوا مستەر جی مە جین شتێکی وا کورە تۆ جی نادەی لە قسە تۆ جوابی سوئالی من بدەوە بەڵێ کو فرۆشرایە بە ئۆنلاین ناڵێم بە ئۆنلاین وانە بە تەلەفون بە ئۆنلاین بەس بە خودایم پارەم لە دەست نییە ئێ لە حاجی ڕەحمان بڕە پارەی لێ حاجی ڕەحمان سەد جار قەرزمان لێ کرد بەو خودای و پارای من یامی هەمین بە ئاڵتون دا درن ئاڵتون گران دەبیت ناسم بۆیە ئەوە نییە یانی تۆ پارە لە زێڕایە ئەرێ وەڵڵا ئێ تەلەفۆنی بۆ حاجی ڕەحمان کە کورە بابە هەموو ڕۆژێ سەد جار قەرزمان لێ کردیە ناوەڵا ڕووم نایە پێی بریم ئێ خۆم تەلەفۆنی بۆ ئەکەم چێ من کورە هاتیو. ئەتو لە بۆ دەرڕەفیسی دەچی ناتداتێ چار دەفتەری بداتە تو لۆ غەریبە لۆ کابراشی کەودەریە پارەی وەڵا بداتە تۆ تو. ئەوەنە سیقەتێ هەموو ڕۆژێک یەک پیکاپ لایستە هاتێ. کاکە زانی چیە تەلەفۆنەکی لۆ بکە حە بە ناوی من قسەی بکە باشە بە ناوی تۆ؟ بە ناوی من من نامەوێ.